جۆرێک لە نەرمی و لە ڕێککەوتن هەیە کە ئەم یەک دومانی داهاتوش موچە بنێرێ بۆ تەواوی فەرمانبەران بە مەرجێک لە ماوەی ئەم دومانەدا کردنەوەی ژمارە حساب بۆ تەواوی فەرمانبەرانی هەرێم لە بانقە عێراقیەکان تەواو ببێ ئەگەر ئاگادار بن ئەگەر پارتیەکێتی ڕێگر بن لەوەی ڕقم حسابی بۆ فەرمانبەرانی هەرێمی کوردستان لە بانقە عێراقیەکان بکەنەوە ئەوە لە داهاتوودا پێدانی موچە کێشەیە بێت و زەرمەندی یەکەم فەرمانبەرانە بن بۆیە عێراق وتێتی کە ئەبێت هەموو فەرمانبەرێکی هەرێمی کوردستان ژمارە حسابی لە بانقە عێراقیەکان هەبێ ئاگاتان لێبێ نەک لە هەژماری من.